الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشەویسەکام وەشەویسی پەی زەمین و خاک و وڵات و وێژ ئینسان بەشێوە فرە گەورەن جە پەیامەکە ئاین و ئێمە بەشێوە فرە گەورەن کە ئیسلامی ئێمەش ئشناسێنمێ بە وڵات و نیشتیمان و وەشەویسیەکەیش. فەرمایشتێوە هەنە فرە بڵاوشکەراوە حب الوطن من الایمان. غەڵەتە نە دروست کریەنە مەوزوعە نە دەم و پێغەمبەری وصلی اللە علیه و آله وسلم. ئێمە بەشێوە جە شەریعەتی ئانەنە کە حب الوطن من الفطرە وەشەویسی نیشتیمان و خاک و ئێمە بەشێوەن جە فطرەت و ئینسانەکە چەنی تاتە ماوەش گەرەکە ئەوا ماوەش گەرەکە نە چەنی قەومێ وێ ماوەش گەرەکێ نە عەینەن وڵات و نیشتیمان و وێچ ماوەش گەرەکە. خوا جل جلالە فەرماوە، هو انشأکم من الارض واستعمرکم فیها، خوا جل جلالە بە گەورەی وێژ شمەش جە زەمینی دروست کردێنێ، شمێ چش کردێن دێ ساحێب و عیمارەت و دروست کردێ و بنیاد نایە و زەمینی. ابن تیمیە رحمەت خواش وەنە بۆ قسێ و مەشهورەش هەنە فەرماوە، النفس تحن للوطن، نەفس هاوار شا پێ ئانێ یا وەلا نیشتیمان وێش و وڵات وێژ، بەڵام یەک چێو هەن جاریچانە ئینسانی کارێ پەنەکەرۆ جە وڵاتەکە وێش و یاگێ وێش دوورش وزۆوە فەرماوە اذا لم تعتقد ان المقام به محرم او به مضرة وضیاع دنیا ئەگەر ئینسان زاناش دنیاش فەوتیو یاگێ وێشەنە مەجبورە بلۆ دوورگنەوە یا زانۆ کە مەنەیۆ دلێشەنە تووش و حەرامیش کەرۆ تووش و گوناهباریش کەرۆ. بۆچی ئەسحابەکەی پێغەمبەری صلی اللە علیه و آله وسلم کە فرە عەزیەت دریێنێ و زەحمەت دریێنێ هیجرەت شاکەر پێ حەبەشەی دوێ جار و دمە ئەتەر هیجرەت پێ مەدینەی و تەفسیلەکە گرتا زاندێ وەرو ئی بەشێنە کە دین شا سەلامەت نەبێ کە ئینسان دین سەلامەت بی یا گێوەنە زەرەر بە دنیەش نەیاوە ئای نەفسش هەمیشە دایمە هاوار کەرۆ پێ ئانێ ئەچا یاگێنە مەنەوە قاسم و کوڕ و محەممەدی یۆنجە عالمە فرە گەورەکە ئەندەلوسی تەبەن ئەندەلوس ئیسپانیا و ئارۆی 800 ساڵێ خلافەتی ئیسلامی حکومش نەکردن. قورتوبە یۆن جێیاگە فرە مهمەکە جە تاریخ و مسوڵمانانە حەتا ئیسێ جیاگە پەنجە مسوڵمانە دلێ ئیسپانیاینە هاوارا و یاگێنە و مەنەن. فرە و یاگێ کە چاگە وینیش جە کەنیسە گەورەکە جێیاگە گەورەکە بە دەس و پەنجە و مسوڵمانە دروست کریان و بەڵام دماتر ئیتر مسوڵمانشا چەند ناس گرشا قەتڵ و عامێ کردێ. مەجالیسی عەسکەریشا دروست کرد کە گرد و مسوڵمانەشا فەوتنێ ئانی کە ڕەما ڕەما ئانی کە کوشیا کوشیا شەهید کریا. ئی پیا پیوە فرە گەورەن حتی ئیمامی سیوطی فەرماوە شەیخ المحدثین والفقهاء گەورە محەدیس و فەقیهە فرە گەورەکان. مەیلش پێ لا مەزهەب و ئیمامی شافعی بیان فرێج فەرماوە ئی پیا هەر وەش سەرە مەزهەب بیان نە عالمێ گەورە بیان. طبعا ئامان بەغا علمی فرە ژوانان حتی ئەحمەدی کوڕی خالد فەرماوە دلێ ئەندەلوسی نە ئەندەلوسێکی مالیکی مەزهەبێ بێنێ ماچۆ کە فەتوا دێ بە مالیکی فەتوا دێ ڕۆی پەنەم وادواتی منە پێچەوانە و عەقیدە وێتا وێڵ فکرێتەر هەن خەڵک پرسیارە وە نەکەرا تۆ بە مالیکی جواب شامڵێیەوە. فەرماواش خەڵک کە پرسیارە وە نەکەرۆ پرسیارە وڵاتەکە وێش کەرۆ مەزەب وڵاتەکە وێش منش پانێ جواب شامەوە ئەگەر ڕەئیە وێم پرسیارە وە نەکەرا عەکس و ئی ڕەئی نەکە پەنەشا ماچو پیوە فرە فەقیهی گەورە بیەن. ابن عبد الحکیم یونجە مامۆساکاش فەرماوە فرە حەز کەرێنا بەغانە مەنەوە زاننا ئایندە و ئی پیایە ئی گەنجەیە کە ئامان دلێ بەغای فرە مهمە ماچە پەنەم واد ئەگەر بەغانە مەنیۆ بی بە گەورە و گرد و عالمەک ڕیاسەتێ فرە گەورە پەی دەست بۆ گرد و عالەمی ئیسلامین چی ملیۆ ماچە فرە سەرزەنشتم کەر وەر ئاین نەلەوە پێ ئەندەلوسی فەرماواش قسەوە عەزیمەش کردە فەرماواش لابد من الوطن بەخوا حج علاج منە الا ئەشم بلوە زێ دوێم و یاگێوێم یاگێوێم منە ئیسراحەت کەر و یاگی تەرە مەتاو ئیسراحەت کەر فەرماوە عولەماکێ پی ئاستە بەرزە و گەورە وێشە دڵشا چەنی وڵات وێشا بیەن چەنی خاک وێشا بیەن چەنی زەمین وێشا بیەن چەنی ئایاگێ بیەنە کە چەنەش جەڵێ بیەنێ و گەورە بیەنێ و چەمێشا کردێنێ و ژیان شا چەنە کردن. ئێمەی موسوڵمانیچ بەڕاستی جەگر کەسێ. ئەولاترن پانێ وڵات وێما وەش گەرەک بوو. باس و ئی زەمەنێ مەکەرمێ کە نیشتیمان پەروەری بە زوان و واسمێ سۆرانی بەر زوان وێمە وڵات وەشەویسی بیە بۆ بە کەلیمەوە پەی دزی و دەغەڵی. نا ئەسڵەن ئێمە ئیماندار تەماشەوە ئی لایەنە سیاسیا مەکەرمێ ئەبەدەن. تەماشۆ ئەسڵ و فیکرە موسوڵمانەکەی کەرمێ، ئەسڵ و ئیسلامی کەرمێ چن ئەمرەش کردێنە بە ئێمە کە وڵات وێما وەش گەرەک بۆ، یاگێ وێما وەش گەرەک بۆ، کا هەرمانەش پێ کەرمێ، خزمەتش کەرمێ، چەنیش بیمێ. ئینە لایەوە فرە گەورە و موهمە ئەگەر ئێمەی موسوڵمان تاومێ ئی بەشەیە ئێمە ساحێبش بیمێ نەک کافر ساحێبش بۆ. سەد ساڵن عالەمی ئیسلامینە بەنامێ ئینەیە وڵات پارێزریە و بەنامێ چێش و ئینیشا کافر و بێدین بێن بە ساحێب و نیشتیمانی ئێمەش هیچ. حاڵەتێ وەناشم ئێمەی موسوڵمان فرە ئازایانە تاومێ ئی فکرا ما ڕێکێ کەرمێوە ئێمە ساحێب و وەشەویسی وڵات و وێمان ئێمەن مێ ساحێب و مەقامی گەورەی پێ خزمەت و وڵاتی ما ئێمەن مێ ئا گەنجێ و ئا کەسێ کە ئەشم سوچێ ئی نیشتیمان وڵاتەو ئێمە نەبۆ ئیلا سوجدە ما چەنە بەردە بۆ ئیلا عەبدایەتی ما چەنە کردە بۆ ئیلا ذکر ما چەنە وانا بۆ تەعمیر ما کردە بۆ بە عەبدایەتی بە جوانی بە جەماڵ بە کەماڵ کە ئینە بەشێوە فرە گەورەن و هەرمانێ فرە گەورێنە و بەشێوەن چا تەعمیراتێ کە خوای ئەمرە پەنە کردێنمێ سەر و زەمینی و جێ بەجێش کرد. ئیمامی ڕاغبی ئەسفەهانی فەرماوە یەرێ واجبێ ئینە سەر و شانەی تاوە یۆشا عیبادەت و خوای کردێ یۆشا زەمین و خوای تەعمیر کردێ یۆشا خیلافەت و خوای گێڵ دێوە پێ سەر و زەمینی ئینە بەشەکەن بەش و عیمارەتی تەوەنێ بنێ سەر و تەوەنێ وڵات وێتەنە دڵنیابە کە خزمەتڵ کردن خزمەتێوە دینیڵ کردن خزمەتێوەڵ کردن کە بەشێوەن جە فیتڕەت و جە بەشێوە ئینسانیەت وێڵ داوا کەرمێ جە زات و پاک و پەروەردگاری هەرچی ڕەحمەت و بەزەی وێشەن هەرچی بەرەکەت وێشەن سەر و ئی وڵاتەو ئێمەرە مجۆش خوایە گیان داوا ئەوەنە کەرمێ بە گەورەی وێڵ بە ڕەحمەت وێڵ بە کەڕەم وێڵ ئی وەتەنەو ئێمە شیرینە دڵمانە خوایە گیان داوا ئەوەنە کەرمێ پیێ گەورەش چەنە مەبڕە عالمێ گەورەش چەنە مەبڕە خوا ناسێ گەورە چەنە مەبڕە یا رب العالمین وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل, خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.